ئارمیتا گەراوەند تەنانە تاریکترین شەویش کۆتایی دێت و خۆر دەدرۆشێتەوە. بەرپرسانی کۆماری ئیسلامی دوای ماوەیەکی زۆر شارزنەوەی هەواڵی گیانبەختکردنی ئارمیتا گەراوەند سەرنجام ڕێگەیان بە ئاژانسی هەواڵی دەوڵەتی ئیرنادا کە ڕۆژی 28 ئۆکتۆبر بەرابەر لەگەڵ 6 خەزەڵوەر ئەم هەواڵە بڵاوبکاتەوە. ئارمیتا تەمەن 17 ساڵ و خوێندکاری قۆناغی 11 ڕشتەی هونەر لە دەبیرستانی ئۆرڤەل تولڤەسقا ڕۆژی 1 ئۆکتۆبر بەرابەر لەگەڵ 9 ڕەزبەر لە وێزگای مترۆی شوهەدای تاران لەلایەن مەئمورێکی کۆنترۆڵی حەجابەوە بە توندی پاڵی پەیوەندرا. ئارمیتا کە وەرزشکارێکی تێکواندۆ بوو بە بیانی ڕەشاونەکردنی حەجابی ئیجباری لەگەڵ مەئمورێکی ژنی کۆنترۆڵی حەجاب لێیان دەبێت بە کێشە و بەهۆی پاڵ پەیوەنانی مەئمورە ژنەکەوە هاوسەنگی لەدەست دەدات و سەری لە ئاسنی واگۆنەکە دەکەوێت. بە وتەی یەکێک لە شایەتحاڵەکان کاتێک ئارمیتا دەشێتە ناو واگۆنی مێترۆکە لەبەر ئەوەی حەجابی ئیسلامی ڕەشاو نەکردووە لەلایەن مەئمورێکی ژنی کۆنترۆڵی حەجابەوە هۆشداری پێدەدرێ و دەمەقاڵەی لەگەڵدا دەکات. بە وتەی ئەم شایەتحاڵە مەئمورە ژنەکە دەنگ بەرزدەکاتەوە و پێدەڵێت بۆچی حەجابت نییە. ئارمیتاژ لە وەڵامدا دەڵێت مەگەر من بە تۆ دەڵێم بۆچی چارشێوەکەت لانابەی. بە وتەی شایەتحاڵێکی دیکە دوای ئەوەی ئارمیتا گواسترایەوە بۆ نەخۆشخانەیەکی نیزامی مسافرێک بە یەکێک لە مەئمورە ژنەکانی حەجاب دەڵێت ئارمیتات کوشت. ژنەکە لە وەڵامدا بە تووڕەییەوە دەڵێت حەقی بوو. ڕۆژی 10 ڕەزبەر شارەوانی لە ترسان هەموو مەئمورە ژنەکانی کۆنترۆڵی حەجابی لە وێزگەی مترۆکان کۆکردەوە و بە دوای ئەوەدا بڵاوکردنەوەی زانیاری ناڕاست و دژبەیەک لەلایەن بەرپرسان و ڕاگەیەنرەکانی دەوڵەتیەوە دەستی پێکرد. مەئمورانی ئیتلاعات ئارمیتایان بردە نەخۆشخانەی فەجری سەر بەهێزی ئاسمانی و لەلایەن لیباس شەخسیەکانەوە گەمارۆدرا بۆ ئەوەی هیچ زانیاریەک دزە نەکاتە دەرەوە. تەنانەت نەیان هێشت شەهین ئەحمەدی دایکی ئارمیتاژ شێتە ژووری فریاکەوتن ئەو شوێنەی کە ئارمیتا بە بێهۆشی لێخەوێندرا بوو. کاتێکیش ناڕزایەتی دەربڕی دەست بەسەریان کرد. ڕۆژی 10 ڕەزبەر ڕۆژنامەنووسی ڕۆژنامەی دەوڵەتی شەرقیشیان دەست بەسەر کرد لەبەر ئەوەی بەنیاز بوو راپۆرتە هەواڵێک سەبارەت بەو ڕووداوە ئامادە بکات. سەرەڕای هەموو ئێمانە ڕۆژنامەنووسە جەماوەریەکان دەستبەجێ هەواڵەکەیان بە شێوەیەکی بەربڵاو لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا بڵاو کردەوە و درۆ و چەواشەکاریەکانی ڕژیمیان سەبارەت بەوەی کە گوایە ئارمیتا بەهۆی لاوازی جەستەییەوە بێهۆش بووە ئاشکرا کرد. ئەوان بە خستنە ڕووی ڕاستیەکان سەرمانیان کە جنایەتکارانی ڕژیم مەحسایەکی تریان لەگەڵ مەرگ بەرەڕوو کردوەتەوە. هەروەها ڕۆژی 11 ڕەزبەر دوو شایەتحاڵ بە ڕۆژنامەی گاردیەنیان ڕاگەیاند کە هەر کە ئارمیتا چۆنە واگۆنەکەوە مەئمورێکی کۆنترۆڵی حەجاب بە تووڕەییەوە بەو کشە تازەلاوەی وتکە بۆچی حەجابی ئیسلامیت ڕەچاو نەکردووە و کاتێک لەگەڵ کاردانەوەی ئارمیتا بەرەو ڕوو بووەوە بە توندی پاڵی پەیوەنا. کاتێک کە هەواڵی بێهۆشبوونی ئارمیتا گەراوەند بوو بە مانشێتی سەرەکی ڕاگەیەنرەکانی ناوەوە و دەرەوەی وڵات بەرپرسانی ئیتلاعات ڤیدیۆیەکی مۆنتاژکراوی ڕووداوەکەیان بڵاو کردەوە، بەڵام هیچ کەس باوەڕی پێ نەکرد. ئارمیتا ڕۆژی 13 خاکەلێوەی ساڵی 1385 لە گوندێکی سەربە لۆڕەستان لەدایک بوو. لە شاری کرماشان گۆرە بوو، دواتر لە تاران درێژەی بە خوێندندا. ناوبراو کچێکی نوێخواز بوێر وشیار و ئازادی خواز بوو کە لە ڕێگەی تابلۆ و وێنەکێشان و وشە شیرینەکانیەوە بیرۆکەکانی خۆی دەردەبڕی. ئەو کە پێشتر پشتیوانی لە ناڕزایەتیەکانی ژن ژیان ئازادی کردبوو وێڕای ئاماژە بە ناوی مەهسا ئەمینی و یادکردنەوە لە گیانبەختکردووانی تر نووسیوێتی ڕژێمێکی کە خیانەت لە گەنج و لاوەکانی دەکات هیچ داهاتوویەکی نییە. ئارمیتا لە یەکێک لە ستۆریەکانی لە ئینستاگرام لەگەڵ دانانی وێنەی پەنجەرەیەک کە هەوای بوومەلێڵی سەرلەبەیانی نیشان دەدات نووسیویەتی تەنانەت تاریکترین شەویش کۆتایی دێت و خۆر دەدرۆشێتەوە.
بەرپرسانی کۆماری ئیسلامی کە ماوەیەکی زۆر بوو ڕێگەیان بە بڵاوکردنەوەی هەواڵی گیانبەختکردنی ئارمیسا گەراوە نەدەدا هاوکات لەگەڵ شەڕبوونەوەی هێرشی جنایەتکارانەی ئەرتەشی دژە ئینسانی ئیسرائیل و چوونی ئەو هێزانە بۆ ناو خاکی غەزەوە و ڕاکێشانی سەرنج و بیرووڕای ناوەوە و دەرەوە بەرەو لای ئەو شەڕا ئیزنیاندا کە هەواڵەکە بڵاو بکرێتەوە. ئەوان کە هاوشانی بزووسنەوەی حەماس هاوکار بوون لە هاندانی هێزە جنایەتکارەکانی ئیسرائیل بۆ داڕشتن و بەڕێوەبردنی پلانی جینۆساید لە دژی خەڵکی غەزە هیوادارن بە بڵاوبوونەوەی هەواڵی گیانبەختکردنی ئارمیتا شۆڕشی ژنجیان ئازادی سەر هەڵنەداتەوە. بەڵام وا دیارەکە بەرپرسانی جنایەتکاری ڕژیم بە هەڵەدا چوون. هەرکە ئەو هەواڵە بڵاوکرایەوە ناوی ئارمیتا بوو بە یەکەم سەردێڕی هەموو تۆڕە کۆمەڵایەتییەکان. زۆرێک لە کەسایی تێناسرا و بەناوبانگەکانی دەرەوەی وڵات و ئینسانە بوێر و کاریگەرەکانی ناوخۆی وڵات لە دژی درۆ و چەواشەکاریەکانی ڕژیم و دەربڕینی هاوسۆزی و هاوخەمی لەگەڵ بەهمەن گەراوەند و شەهین ئەحمەدی دایک و باوکی ئارمیتا لێدوانیاندا. فاتمە حەیدەری خوشکی جەواد حەیدەری یەکێک لە گیانبەختکردوانی شۆڕشی ژینا لە تۆڕی کۆمەڵایەتی ئیکس نووسیویەتی سەبارەت بە مەرگی ئارمیتا زیاتر لەوەی کە دڵتەنگ بم تووڕەم لەبەر ئەوەی کە یەکێکی دیکە لە ئێمەیان کوشت. کامیلیا سەجادیان دایکی محەممەد حوسێن تورکمان یەکێکی تر لە گیانبەختکردوانی ئاخێزی شۆڕشگەرانە نووسیویەتی خوێنی گەشی جگەرگۆشەکانمان پێشێل نابێت.